ئەمڕۆ ئاگادارکراینەوە بەبوونی ڕووداوێکی مین لە سنوور ناحیەی حاج جەمەرانی سەر بە قەزای چۆمان بەداخەوە لە چیای کۆدۆ دیارە هاوڵاتێکە پیشەی شوانکار بووە دووچاری ڕووداوێکی مین بۆتەوە و جانی لە دەستداوە هاوڵاتێکە ناوی ئیسماعیل عوتمانە تەمەنی 55 ساڵە دیارە کۆچەر و ڕەوەندن بۆ بەخێوکردنی مەڕووماڵات ڕویان لەو ناوچەیە کردووە بێگومان ئەو ناوچانش بەهۆی ئەوەی ناوچەی میڕێژکراون مەترسی هەبووە لە سەرجانی هاوڵاتیان و ساڵانە قوربانیشی تێدا تۆمار کراوە و ئەو ساڵ تاوەکو ئێستا لە سنووری پارێزگای هەولێر 6 ڕووداوی مین و تەقەمەنی هەبووە کە بەداخەوە 4 کە سەنجیانیان لە دەستداوە 2 کەسشان بریندار بووینە و قاچ و دەستیان پەڕیوە و پێیامی مەش لێرەوە بۆ هاوڵاتیانەوەیە کە ئەو ناوچانەی کەوامی ڕێژکراون بە تایبەتی ئەو کۆچە و ڕەوەندانەی ڕوو لەو ناوچانە دەکەن لە ناوچەی ڕێژکراوەکان نزیک نەبنەوە بۆی مەترسی لە سەرجانان دروست نەبێت تاوەکو پرۆسەی پاکسازی من دەگاتە و ناوچانە و ژیانان سەلامەت دەبێت.